ئەو ڕۆیمە لە بارگای کۆنگرەی نەتەوەیی کوردستان لە شاری بروکسل کۆبوونەوە و کۆنگرەی نەتەوەیی کوردستان کۆبوونەوەی کە ڕێکخز لە سەر هێرشەکانی دەوڵەتی تاجیکەری تورکیا بۆ سەر کوردستان بۆچوونی پارتی ئازادی کوردستانمان لەو کۆبوونەوەیدا باس کرد. ئێمە پێمان وایە دەوڵەتی تاجیکەری کوردستان و تورکیا لەم دەرفەتە کە لە ئێستادا لەڕووی ناوچەیی و لەڕووی جیهانی و خۆقاوە کەلتی وەرگرتووە هێرشەکانی بەسەر باشووری کوردستان درێژە پێداوە. لەو پەیوەندیەدا ئێمە کۆمەڵێک ڕاو بۆ چوون پێشنیاری خۆمان هەبوو کە ئاراستەی و پێشکەشی کۆبنەوەکەمان کرد لەوانە ئەوە بووە کە ئێمە داوامان کردووە کە لە باشووری کوردستان یەشێتی ڕیزەکانی کورد ڕێن بخرێتەوە گوتاری هەوێستی سیاسی ڕیزەکانی کورد لە باشووری کوردستان یەکشت بێت و یەک بخرێتەوە بۆ ئەوەی کە لێنێ نەمێنێ کە بڵێن دەوڵەتانی داعشەکەری کوردستان سوئیسفادەی لێ بکەن. دووهەم پێمان لەسەر ئەوە داگرت کە گفتوگۆی نێوان کورد و کورد دەست پێ بکات بە تایبەتی هێزەکانی باشووری کوردستان و هێزەکانی باکووری کوردستان پێکەوە دانیشتن بکەن و ئێمە پێمان وا بۆ کە تەنیا چارەی کورد لەم بارودۆخەدا و لە هەموو بارودۆخێکدا دیالۆگکردن و گفتوگۆکردن و دانیشتنە لەسەر مێزە کورسی پێکەوە. سێهەم ئێمە ئەوەمان پێشنیار کرد کە لەلایەن هێز و لایەنە سیاسەکانی باکووری کوردستان و بزووکنەوەیەکی یان بزاربێکی دژەشەڕ لە باکووری کوردستان دروست بێت و ڕێگایەک ببیننەوە کە بتوانن ئەم بزاقە گەشەی پێ بدەن و ببێت بۆ ئەوەی کە بێت ڕەشارێک لەسەر دەوڵەتی داگیرکەری تورکیا. ئێمە پێمان وایە کە لە کۆتاییدا باسمان لەوە کرد ئێمە دژی هەموو جۆرە بەیاننامە و ڕێککەوتنەکەی کە دژی هەر هێز و لایەنێکی کوردستانی بێت ئێمە پشتگیری لە گوتارێک دەکەین ئاشتی و یەشێتی ڕیزەکانی کورد مسۆگەر بکە و بەدەر لەوە هەر هەنگاوێکمان بە دژی هەر هێز و لایەنێکی کوردستان پێ خراپە و پشتگیریمان لە دەستکەوتەکانی باشووری کوردستان کرد. بمان وابوو کە دەبێت بۆ پێویستە هەموو هێزێکی کوردستانی هەموو هێزەکانی کوردستان لە هەموو بەشەکانی کوردستان پشتگیری ئەو دەستکەوتە بکەن.